تێبینیمان هەیە دەربارەی کارلێکە گەرمیدەرەکان. تێبینی یەکەم دەلێین لە کارلێکی گەرمیدەر نیشانەی دەتا H سالبە. هەر کارلێکەکت هەبوو کە دابێت و یان هەر کردارەکت هەبوو کە دابێت و دەتا H بە سالب دابوت و یانی ئەو کارلێکە یان برێین ئەو کردارە چیە واتە گەرمیدەرە دەتا H سالبە. لەبەر چ دەتا H سالبە پێی ئەو یاسایەی کە هەمانە دەدەین دەتا H دەکاتە H ی بەرهەم کەم H ی کارکردوو یان دەتا H وزەی مادەی بەرهەمهاتوو کەم وزەی مادەی کارلێککردوو چونکە وزەی مادەی کارلێککردوو زیاترە لە وزەی مادەی بەرهەمهاتوو کەواتە نیشانەی دەتا H دەبیتە چ؟ دەبیتە سالب. دەرێین لە کارلێکی گەرمیدەر مادەی بەرهەمهاتوو جێگیرە لەبەر چ مادەی بەرهەمهاتوو جێگیرترە لە کارلێکی گەرمیدەر؟ مامۆستا لەبەرئەوەی وزەکەی کەمترە. لەبەرئەوەی وزەکەی کەمترە کەواتە جێگیرتر دەبی. مادە هەرچەندە وزەی زۆر بوو یەعنی چیە؟ ناجێگیرە. لەبەرئەوە دێ کارلێک دەکاتن لۆی بەشێک لە وزەکە بدا بگاتە بارێکی ئارام، جێگیر. کارلێکی گەرمیدەر لە کاتی ڕوودانی پلەی گەرمی بەرز دەبیتەوە. کارلێکی گەرمیدەر لە کاتی ڕوودانی پلەی گەرمی بەرز دەبێت یەعنی وزەی دەداتن پلەی گەرمی دەوروبەرەکە چی لێ دێتن بەرز دەبیتەوە. یان تێبینی ئاخیر کە لێرە نووسیتمان دەرێین لە کارلێکی گەرمیدەر وزە دەکرێ ئەوها لەگەر مادەی بەرهەمهاتوو دابنرێت. ها وزەکەی لەگەر مادەی بەرهەمهاتوو دانایە. ئەو کارلێکانەش واتە کارلێکی چ؟ کارلێکی گەرمیدەر. کەواتە ئەو سێ چا خاڵەمان لێرە نووسیە لۆ ناسینەوەی کارلێکی گەرمیدەر. چ هاوکێشەکت هەبوو دەتا H ەکەی دابوت و سالب بوو یەعنی گەرمیدەرە، چ بەو شێوە دابێت و وزەکە لەگەر مادەی بەرهەمهاتوو بوو واتە گەرمیدەرە، یان پێت برێ لەم کارلێکە وزەی مادەی کارکردوو گەورەتر لە بەرهەمهاتوو هەر بە واتای گەرمیدەر دێ. ئەم کارلێکە مادەی بەرهەمهاتوو جێگیرە. یەعنی کارلێکەکەمان چیە گەرمیدەرە. ڕێگەی تریشمان هەیە لە بەندی پاشەوی لە بەندی پێنجەم دەیخوێنین دەتوانین بە هۆی EA لەگەر EA dash دیاری بکەین دیسان کارلێکی گەرمیدەر و گەرمی مژ. کەواتە ئەوە لەسەر کارلێکی گەرمیدەر کە هەمان بوو هەروەها ناسینەوەی کارلێکی گەرمیدەر بەو تێبینیانە. دووەم جۆر هەیتمان دەرێن کارلێکی گەرمی مژ. کارلێکی گەرمی مژ وەکو لە ناوی دیارە یەعنی چ؟ ئەو کارلێکانەن کە لە کاتی ڕوودانیان پێویستیان بە مژینی وزە هەیە. کارلێکی گەرمی مژ ئەو کارلێکانەن کە ئاستە وزەی مادەی بەرهەمهاتوو، زانە، بەرزترە لە ئاستە وزەی مادەی کارلێککردوو. ئەگەر لە هێلکارییەکەی تەمەشا بکەین وزەی مادەی بەرهەمهاتوو زیاترە، بزانە چەند بڕۆینە سەرێ وزە زیاد دەکات. لەبەرئەوەی مادەی بەرهەمهاتوو چوویتە سەرێ کەواتە وزەکەی زیاترە لە وزەی مادەی چ کارلێککردوو. لۆوەی مادە کارلێککردووەکان ببنە بەرهەمهاتوو ئەلێرە پێویستیان بە چییە؟ بە وزەیە. لەو دیوی وزەی دەدامە ئەلێرە دەبی وزەی وەربگری لەوەی کارلێک بکاتن ئەگەر نا مادەی کارلێک کردوو ناگۆڕێ نابیتە بەرەم واتە کارلێکەکە ڕووناداتن کەواتە ئەو کارلێکانەی کە ئاستە وزەی مادەی بەرەماتویان گەورەترە لە ئاستە وزەی مادەی کارلێک کردوو پێی دەرێن کارلێکی مامۆستا گەرمی مژ لە چ کاتێک ئاستە وزەی مادەی کارلێک کردوو لە چ کاتێک کارلێک گەرمی مژ دەبیتن؟ ئەگەر نیشانەی دەتا H موجەب بوو. دەتا H کوو موجەب دەبیتن؟ دەمانگۆ دەبی H ی بەرهەم، H ی بەرهەم، یەعنی وزەی بەرهەم گەورەتر بی لە H ی چ؟ لە H ی کارکردوو. کە H ی بەرهەم گەورەترە لە H ی کارکردوو بە پێی ئەو یاسایە دەتا H دەکاتە H ی بەرهەم کەم H ی کارکردوو، کەواتە نیشانەی دەتا H ەکەمان لێرە دەبیتە چ؟ نیشانەی دەتا H ەکە بە موجەب دێتە دەرێ لەبەر ئەوەی ئەوە گەورەترە موجەبەکە رەسار بکە گەورەترە کەواتە دەبیتە موجەب کەواتە ئەو کارلێکانە پێیان دەرێین چ؟ پێیان دەرێین کارلێکی گەرمی مژ. هەندەک تێبینیمان نووسیە پێچەوانەی کارلێکی گەرمی دەر لۆ ناسینەوەی کارلێکی چ؟ لۆ ناسینەوەی کارلێکی گەرمی مژیش ئەرەوێ دەمانگۆ نیشانەی دەتا H سالبە لێرە دەرێین لە کارلێکی گەرمی مژ نیشانەی دەتا H چیە؟ نیشانەی دەتا H موجەبە. لەبەر چ لە کارلێکی گەرمی مژ نیشانەی دەتا H موجەبە؟ لەبەر ئەوەی مامۆستا وزەی مادەی بەرهەمهاتوو گەورەترە لە وزەی مادەی سێ وزەی مادەی کارکردوو. کە کەمی دەکەینەوە کەواتە نیشانەی دەتا H ەکەمان بە چ دێتە دەرێ؟ بە موجەب. کارکردوو لەبەر ئەوەی وزەی کەمە کەواتە جێگیرە. لە کارلێکی گەرمی مژ مامۆستا مادەی کارلێککردوو جێگیرترە لەبەر چ؟ لەبەر ئەوەی وزەی کەمترە. ئەو کارلێکانە بۆ ڕوودانیان پێویستیان بە چییە؟ بە مژینی وزەیە. کارلێکی گەرمی مژ لە کاتی ڕوودانی پێویستی بەوەیە بە چ؟ وزە بدات. لەوێ دەمانگۆ پلەی گەرمی بەرز دەبیتەوە، لێرە دەرێین پلەی گەرمی نزم دەبیتەوە. لەبەر ئەوەی وزەکەی لە دەوروبەر چ لێ دەکات؟ دەمژی. وزەی دەوروبەر وەردەگری کەواتە پلەی گەرمیەکەی چ لێ پلەی گەرمی دەوروبەرەکە نزم دەکاتەوە. دەمانگۆ وزە لە بەرهەم دەنووسێت، ئەلێرە دەرێین لە کارلێکی گەرمی مژ وزە لەگەر چ دەنووسێتن؟ لەگەر مادەی کارلێکردوو. کەواتە ئەو تێبینیانەش تێبینینە لۆ ناسینەوەی کارلێکی چ؟ کارلێکی گەرمی مژ نیشانەی دەتا H موجەبە، وزەی بەرهەم زیاترە لە وزەی کارکردوو، دائیمەن وزەکە لەگەر مادەی کارلێکردوو دادەنرێت ئەگەر بە ژمارە دانێین، هەروەها دەمانگۆ مادەی کارلێکردوو جێگرە لەبەرئەوەی وزەی کەمترە لە کاتی ڕوودانی پلەی گەرمیا نزم دەبیتەوە. پرسیارەک لەسەر ئەوانەیان دروست کردیە بە شێوەی هەڵبژاردن. دەرێ ئەگەر بزانیت ناوەڕۆکی گەرمی بۆ مادەی بەرهەم دەکاتە ئەوەندە، ناوەڕۆکی گەرمی بۆ مادەی بەرهەم دەکا ئەوەندە با بنووسین H ی بەرهەم، H ی بەرهەم یەکسانە 658 کیلۆ جوڵ لەسەر مۆڵ. H ی بەرهەم دەکا 658 کیلۆ جوڵ لەسەر مۆڵ. ناوەڕۆکی گەرمی مادەی کارلێکردوو، تەبعەن ئەوە دایتە ئەمە ناوەڕۆکەکان ئەوە بە شێوەی نەزەریە گوتمان بە کردەیی ئەمە دایمەن دە تا H دیاری دەکەین بەس لێرە H ەکانی دایتە ئەمە ناوەڕۆکی گەرمی مادەی کارلێکردوو یعنی H ی کارکردوو دەکاتە 458 458 کیلۆ جوڵ لەسەر مۆڵ. ئایا کام لەم دەستەواژانە ڕاستە؟ بەرهەمەکان زیاتر جێگیرن کارلێک گەرمیدەرە، بەرهەمەکان زیاتر جێگیرن کارلێک گەرمی مژە، کارلێککردوو زیاتر جێگیرە کارلێک گەرمیدەرە، کارلێککردوو زیاتر جێگیرە کارلێک گەرمی مژە. دەتوانی دە تا H دیاری بکەی موجەب و برەی گەرمی مژە، سالب و برەی گەرمیدەرە، دەتوانی هەر لێرەش بە پێی وزەکان دیاری بکەی. لەبەر ئەوەی وزەی مادەی بەرهەم زیاترە لە کارکردوو یانی کارلێکەکە چیە گەرمی. مژە. ئەو کارلێکەی هەیتمان دەرێین چییە؟ گەرمی مژە. لۆ؟ چونکە ئەو وزەیە، وزەی مادەی بەرهەم زیاترە لە وزەی مادەی کارکردوو. یان دەتوانی بنووسی مامۆستا دە تا H دەکاتە H ی بەرهەم، H ی بەرهەم کەم H ی کارکردوو. H ی بەرهەم چەندە؟ مامۆستا 658. H ی کارکردوو مامۆستا 458. کەواتە کەواتە دە تا H دەکاتە چ؟ دەکاتە موجەب 200 کیلۆ جوڵ لەسەر مۆڵ. لەبەر ئەوەی بە موجەب دەرچووە یەعنی گەرمی مژە. کەواتە زوو گەرمیدەرەکان فڕێدە. مامۆستا بە موجەب دەرچووە کەواتە گەرمی مژە. گەرمی مژیش یەعنی چ؟ بەرهەم جێگیرە یان کارلێکردوو؟ مامۆستا کارلێکی گەرمی مژ واتە مادە کارلێکردووەکان جێگیرن. هەروەها کارلێکەکەش چییە؟ کارلێکەکە گەرمی مژە. لەبەرئەوەی دە تا H بە موجەب دەرچوو یان گۆتمان دەتوانی بە پێی وزەکە بزانی مامۆستا گەرمی مژە وزەی بەرهەم زیاترە لە کارکردوو لەبەر ئەوەی ئەو وزەی کەمترە یانی ئەوە جێگیرترە گۆتمان چان وزەی کەمترە ئەو جێگیرترە بەبێ دۆزینەوەی دە تا H ەکەش دەتوانی بڕیاری لەسەر بدەی کەواتە مامۆستا ئەو کارلێکە ئەگەر وزەی مادەی بەرهەم ئەوەندە بوو وزەی مادەی کارکردوو ئەوەندە بوو دەبیتە گەرمی مژ گەرمی مژ واتە مادەی کارلێکردوو چیە مادەی کارلێکردوو جێگیرە. هاوکێشەی کیمیای گەرمیمان هەیە تەبعەن ئەتوو لە پێشەوە خیندتت هاوکێشەی کیمیایی ئێستا لێرە ئەگەر تەمەشاکەی چ زیاد بووە ئەوە زیاد بووە گەرمی هاوکێشەی کیمیایی دەمانگۆ هاوکێشەیە مادەی کارلێکردوو بەرهەمهاتووی تێدایە بە پێی هێما و شێوگەکان هەروەها بڕەکانیشان تێدایە مۆڵەکانیان تێدایە یان برین هاوکۆکەکانیشان تێدایە واتە دەبی هاوسەنگ بیت ئەدی هاوکێشەی کیمیای گەرمی چییە؟ مامۆستا هاوکێشەی کیمیای گەرمی یەعنی وزەکەی لەگەرە ئەوجا چ بە ژمارە بی یان بە شێوەی چ بی بە شێوەی دە تا H هاوکێشەی کیمیای گەرمی ئەو هاوکێشەیە کە بڕی وزەی مژراو یان دەرپەڕی بە شێوەی گەرمی لە ڕێی کارلێکەکە دەگرێتە خۆی وەکو ئەو نمونانەی کە لێرە هەیتمان ئەو نمونانە ئەوانە پێیان دەرێین هاوکێشەی کیمیای گەرمی لەبەرئەوەی وزەکەمان هەیە بزانە ئەمە وا فێربوونێ دەرێن دوو H two زائیدەن O two دەبیتە دوو H two O لێرە گەر تەمەشا بکەی دەبینی چی لەگە کارلێکەکەی دانایە دەبینی وزەی دانایە ئا وزەی دانایە ئەوە پێی دەرێین هاوکێشەی کیمیای گەرمی کەواتە ئەو وزەی کە وەری دەگریت یان ئەو وزەی کە دەیدات ئێستا لێرە لەبەر ئەوەی وزەکە وەکو باسمان کرد لە بەرەماتوە یعنی وزە دەرپەڕیە یعنی کارلێکەکەمان گەرمیدەرە بە شێوەی گەرمی دەگرێتە خۆی ئەوجە چ بەو شێوەی بی یان بە شێوەی چ بی یان بە شێوەی دە تا H بی ئەوە لەگەر ئەوەی یەک واتای هەیە گۆتمان پێی دەرێین چ پێی دەرێین گەرمیدەر پێی دەرێین گەرمیدەر. کەواتە ئەگەر وزە لەگەر مادەی بەرهەم هاتبوو یان دە تا H دابیەمە سالب بوو واتە کارلێکەکەمان چیە؟ کارلێکەکەمان گەرمیدەرە. ئەوجا ئەو هاوکێشانە پێیان دەرێین هاوکێشەی کیمیای گەرمی. هەندێک پرسیارمان هەیە پرسیاری پێداچوونەوەی بەندەکە وزەی دایتەمە دەرێ لۆم بە شێوەی چی بینووسە بە شێوەی دە تا H. یان دە تا H ی دایتەمە دەرێ لۆمان بیکە شێوەی چ بیکە شێوەی وزە. ها ئێستا ئەو پرسیارانە کە هەیتمان لێرە ئەو پرسیارانە دەرێ بەهای دە تا H ی هەریەکە لەم کارلێکانەی خوارەوە هەروەها جۆری کردەی کارلێکەکە دیاری بکە ئایا ئەو کارلێکەی هەیتمان گەرمیدەرە یان گەرمی مژە. ها ئێستا ئەو کارلێکەمان هەیە وزەکەی دایتەمە لێرە دەرێ لۆمان بیکە شێوەی چ بیکە شێوەی دە تا H لەبەر ئەوەی وزە لەگەر بەرهەمە مامۆستا یەعنی گەرمیدەرە گەرمیدەریش ئاگەدار بە دەبی نیشانەی دە تا H سالب دانێ 393.51 واتە چ؟ واتە گەرمیدەر. کوو زانیمان گەرمیدەرە ئەو کارلێکە یان ئەو کردارە؟ لەبەرئەوە وزە لەگەر مادەی بەرهەمهاتوو بوو. وەکو خۆی دەنووسمەوە C زائیدەن O two مامۆستا دەبیتە چ؟ دەبیتە CO2 دە تا H دەبیتە سالب. زۆر جا هەیە تەڵەبە دەرێ مامۆستا ئەوە لێرە موجەب بوو لۆ لێرە کردتە سالب. نا کە دەرێی گەرمی دەرە بە خۆت دەبی سالبی دانێی ئەو موجەبە ئەو کۆیە ئی هاوکێشەکەیە. مامۆستا وزەکە لەبەرئەوەی لەگەر مادەی بەرهەم هاتووە نیشانەی دەتا H بەخۆم سالبی دادەنێم ئاگەدار بە ئەوە گرنگە لەبەرئەوەی چیە لەبەرئەوەی گەرمی دەرە. نمونەی بنەوە گەرمی مژە. گۆتمان ئەگەر وزەی دابووت و لەگەر مادەی کارلێکردووی دابووت و کەواتە دەبیتە گەرمی مژ. گەرمی مژیش یەعنی چی؟ یەعنی نیشانەی دەتا H موجەبە. لەوەی غەڵەت ناکەی، لەبەرئەوەی هەر بەخۆی لە هاوکێشەکەش موجەبە، هەرچەندە موجەبەکە ی هاوکێشەکەیە، 176، 176 کیلۆ جوڵ. کەواتە مامۆستا وزەکەمان بە شێوەی دەتا H نووسی، هەروەها پێی دەرین چ؟ پێی دەرین گەرمی مژ. پێی دەرین گەرمی مژ. هاوکێشەکەش وەکو خۆی دەنووسینەوە CaCO3، مامۆستا دەبیتە CaO زائیدەن چ؟ زائیدەن CO2. کەواتە لێرە لەو دوو پرسیارەی وزەی لەگە کارلێکەکە دابوومە کردمانە شێوەی دەتا H. ها بزانە لێرەش وزەی لەگە کارلێکەکە دابوومە کردمانە شێوەی چ؟ کردمانە شێوەی دەتا H. ئەگەر وزە لەگە بەرهەم هاتبوو کە دەیکەیت دەتا H نیشانەی سالبی لۆ دانێ واتە گەرمیدەرە. ئەگەر وزە لەگەر مادەی کارلێکردبوو دەتا H ەکە موجەبە واتە دەبیتە چ؟ دەبیتە گەرمی مژ. ئەوە بە نسبەت ئەو یەک دوو پرسیارە پرسیاری کتابتە پێداچوونەوەی بەندەکە. ئەو پرسیارەی بنەوە ئەوجارە گەر تەمەشا بکەین دەتا H ی دایتەمە دەرێ لۆمان بە شێوەی وزە بنووسە هەروەها دیسان کردارەکەمان لۆ دیاریکە ئایا گەرمی دەرە یان گەرمی مژە تەبعەن هەر بە پێی دەتا H ەکە دیارە کارلێکەکە سالب یەعنی گەرمی دەر موجەب واتە گەرمی مژ تەبعەن وزەمان نییە بە سالب وەکو تێبینی ئەوە بەس نیشانەیە لۆی بزانی گەرمی دەرە وزە بە سالب نابیتن ئێستا لێرە دەتا H ی دایتەمە دەرێ دەتا H ەکە ئەوەندەیە لەبەرئەوەی سالبە، لەبەرئەوەی سالبە یەعنی پێش هەموو شتەک کردارەکە واتە چیە؟ گەرمیدەرە. لەبەرئەوەی گەرمیدەرە دەبی کە هاوکێشەکەی دەنووسمەوە گە بە شێوەی وزە دانێم دەبی وزەکەی لە چێن دەردانێین؟ لە مادەی بەرەماتوو 2 MgO 2 MgO کۆ ئاگەداربە برێی مامۆستا کەمە هاوکێشەکەمی تێدا نیە کۆ 1200 کیلۆ جوڵ کۆ 1200 کیلۆ جوڵ. کەواتە لێرە دەتا H ی دابوومە لەبەرئەوەی سالب بوو مامۆستا وزەکە کە لەگەر هاوکێشەکەی دەنووسم لە چێندەر دایدەنێم لە مادەی بەرەماتوو دادەنێم یەعنی چ؟ یەعنی کاتێک ئەو کارلێکە ڕوو دەداتن کاتێک دوو مۆڵ لە مەگنیسیۆم دەسوتێتن یان برێن کاتێک دوو مۆڵ لە ئۆکسیدی مەگنیسیۆم پێک دێتن 1200 کیلۆ جوڵ لە وزە دەردەپەڕێت 1200 کیلۆ جوڵ لە وزە پەیدا دەبیت ئەوەی دایتەمە بزانە نیشانەی دەتا H ئەوجارە موجەبە موجەب گۆتمان یەعنی چ مامۆستا یەعنی گەرمی مژ لەبەرئەوەی موجەبە واتە چیە واتە گەرمی مژە کە لەگەر هاوکێشەی دەینوسین بە شێوەی وزە دەبی لەگەر مادەی کارلێکردووی دانێین دەرێین I2 I2 solid زائیدەن 62.4 کیلۆ جوڵ زانە لەگەر کارکردوو دامنا دەبیتە I2 گاز دەبیتە I2 گاز کەواتە دۆخەکانیش ئاگەدار بە گرنگە لە هاوکێشەکەی کە دیاری کرایە. لەبەرئەوەی گەرمی مژ بوو بزانە وزەکەم لێرە دانا. کەواتە I2 یۆد مادەکی ڕەقە کو دەبیتە گاز I2 دەبی ئەوەندە وزە وەربگری 62.4 لە کیلۆ جوڵ لە وزە وەربگری ئەوجە مۆڵێک لە I2 لە دۆخی ڕەقی دەگۆڕێت لۆ دۆخی چێ لۆ دۆخی گازی یعنی ئەوە گۆڕانەکی فیزیاییە. ئەوە یەک دوو شێوە پرسیار کە هەمان بوو بە شێوەی وزە کردمانە دەتا H یان دەتا H ی دابووما کردمانە وزە دەمانگوو ئەگەر سالب بوو وزەکەی لە بەرەماتوو دانێ ئەگەر موجەب بوو وزەکەی لەگە مادەی کارکردوو دانێ پێچەوانەکەشی ئەگەر وزە دێرە دید یان نیشانەی سالب بە گەرمیدەرە ئەگەر وزەت لەگەر مادەی کارکردوو دوت واتە نیشانەی موجەبە دەبیتە چ دەبیتە گەرمی مژ. ئەوە لەسەر هاوکێشەی کیمیای گەرمی یان برێین هاوکێشەی گەرم و کیمیای. هەندەک تێبینیمان هەیە دەرێ هاوکۆڵکەکان ژمارەی مۆڵ نیشان دەدات نەک ژمارەی گەرد، مەبەستمان ئەو ژمارانەیە کە لێرە دامانایە بۆ نمونە یەک O2 بۆ نمونە دوو MgO ئەوانە پێیان دەرێین مۆڵ نارین گەرد. لەبەر چ نارین گەرد؟ لەبەرئەوەی هەندە جا لە هاوکێشەکان دەبینین یان کە هاوسەنگی دەکەین ژمارەی کەرت هەیە. گەردیش دەبی ژمارەی تەواو بی کەواتە لێرە ئەو هاوکۆڵکانە کە هەیتمان ئەوە مۆڵە ژمارەی گەرد نیە وەکو تێبینی. تێبینی دووەم دەرێ دەبی دۆخی دیاری بکەینەوە دۆخەکەی نووسیە ڕەق دەبیتە گاز تەبعەن ئەگەر لێرە بنووسین شل دەبیتە گاز وزە چ کەمتری دەوێت بەس لەبەرئەوەی ڕەقە کەواتە وزەی زیاتری ویستە ئەلێرە بزانە دۆخەکەی مەگنیسیۆم solid ئۆکسجین گاز MgO solid کەواتە دۆخەکانیش کار دەکاتە سەر وزە بۆ نمونە هەر ئاوت هەیە بە شێوەی شل وزەکی هەیە بە شێوەی گاز وزەکی هەیە کەواتە ئەو وزانە بە پێی دۆخیش دەگۆڕێت بە پێی مۆڵ دەگۆڕێ بە پێی دۆخ دەگۆڕێتن. تێبینی سێیەم کە هەیتمان. دەرێن گۆڕانی وزە ڕاستەوانە دەگۆڕێت لەگەر چێ؟ لەگەر ژمارەی مۆڵ. یەعنی هەرچەندە مۆڵەکان زیاتر بیت وزەی زیاتر دەدات. ئەها وەکو نموونەک بەس لۆ تێگەیشتنت تەمەشا دەکەین دەرێین بۆ نموونە A دەبیتە B. ئا وەکو نموونە A با بلێین دەگۆڕێت دەبیتە B. با بلێین ئەوەندە وزەمان دەداتێ دەتا H ەکە دەکاتە 2 کیلۆ جوڵ. ئەدی ئەگەر 2 A بگۆڕێ ببیتە 2 B چەند وزەمان داتێ؟ دوو ئەوەندە وزەمان داتێ. دەرێی دەتا H دەکاتە دوو جاران دوو. زانا هەمان هاوکێشەی سەرێم هەیە جارانی دووم کرد دەبی وزەکە جارانی دوو بکەم. مامۆستا دوو ئەوەندە وزەمان داتێ دەبیتە چ؟ 4 کیلۆ جوڵ یان بلێین 4 کیلۆ جوڵ لەسەر مۆڵ. ئەگەر دابەشی بکەین دەبی وزەکەش دابەش بکەین. ئەو هاوکێشەیەمان هەیە بۆ نمونە دابەشی بکەین برێین ئەگەر 1/2 A مان هەبی ببیتە 1/2 B هاوکێشەکە، کەواتە وزەکەش دابەش دەکەی. دەری مامۆستا دەتا H دەکاتە دوو دابەش دوو دەکات چەند؟ دەکاتە 1 کیلۆ جوڵ لە وزەمان دەداتێ. کەواتە مامۆستا ئەو وزەی کە لێرە لەگەر هاوکێشەکەی دایتەمە ڕاستەوانە دەگۆڕێ لەگەر مۆڵ. ئەگەر یەک مۆڵ لە A ببیتە B 2 کیلۆ جوڵ لە وزەمان بۆ نمونە پێویستە. 2 کیلۆ جوڵ لە وزەمان پێویستە و موجەبم دانایە 2 کیلۆ جوڵ لە وزە دەمژیت. ئەدی ئەگەر 2 A ببیتە 2 B دوو ئەوەندە وزەی دەوێت. یەعنی هاوکێشەکەی سەرێم جارانی دوو کردیە وزەکەش جاران دەکەم ڕاستەوانە دەگۆڕێت. ئەدی ئەگەر هاوکێشەکەی دابەشی دووی بکەم دەبی وزەکەش دابەش دوو بکەم. ئەدی ئەگەر نیو مۆڵ لە A بگۆڕێ ببیتە نیو مۆڵ لە B چەند وزەمان پێویستە؟ مامۆستا 1 کیلۆ جوڵ لە وزەمان پێویستە. کەواتەوە ئاگەدار بە گۆڕانی وزە دەتا H ڕاستەوانە دەگۆڕێ لەگەر چێ؟ لەگەر ژمارەی مۆڵ. هەرچەندە ژمارەی مۆڵەکان زیاتر بیت کەواتە وزەکەش چی لێ دێت؟ زیاتر دەبیت. هەرچەندە وزەکە مۆڵەکان کەمتر بی وزەکەش کەمتر دەبی. دوای دەچینە سەرێ لە پرسیاری حەلکردنیش ئیشمان پێ دەبی. کاتێک هاوکێشەک جاران ژمارەک دەکەی گرنگەکەی ئەوەیە وزەکەش جاران بکەی. هاوکێشەک دابەش ژمارەک دەکەی دەبی وزەکەش دابەش بکەی. وەکو لە پێشەوەش گۆتمان گۆڕانی وزە واتە دەتا H بە گۆڕانی پلەی گەرمی ناگۆڕێت، لەبەرئەوەی کار ناکاتە سەر وزەی مادەی کارلێکردوو بەرهەمهاتوو. دەتا H یەعنی وزەی مادەی بەرهەمهاتوو کەم وزەی کارلێکردوو، وزەی ما H ی بەرهەمهاتوو کەم H ی مادەی چ؟ H ی مادەی کارلێکردوو. ئەو پرسیارەمانە ئەو پرسیارەشی ئەو ساڵە 2021 هایتەوە پەیوەندی بەو بابەتانەیە ئەوەی تازە وەرمانگرت. دەرێ چ؟ دەرێ لەم کارلێکەدا H2 زائیدەن 1/2 O2 گازن مادەکان دەبیتە H2 O ی گاز. دەرێ ئەوەندە وزە دەردەپەڕیتن 242 کیلۆ جوڵ لە وزە دەردەپەڕێت. 242 کیلۆ جوڵ لە وزە دەردەپەڕێت. دەردەپەڕێت یەعنی چ؟ یەعنی گەرمیدەرە، واتە وزە لە بەرهەمە دەردەپەڕێ. ئەگە برێ دەمژرێت یەعنی چ؟ یەعنی گەرمی مژە، واتە وزە لە کار کردووە. دەرێ کام لەم هاوکێشانە هاوکێشەی کیمیای گەرمی بۆ پێکهاتنی 4 مۆڵ لە هەڵمی ئاو دەنوێنیت؟ دەرێن ئەمە چ؟ دەرێن ئەگەر 1 مۆڵ ئاو دروست بیتن، یان ئەگەر 1 مۆڵ هایدرۆژین لەگە نیو مۆڵ لە ئۆکسجین کارلێک بکاتن ئەوەندە وزە دەردەپەڕی 242 کیلۆ جوڵ. کە دەرێن دەردەپەڕی واتە نیشانەی سالبە. ئایا ئەگەر 4 مۆڵ لە ئاو دروست بی چەند وزە دەردەپەڕیتن؟ تەبعەن کە دەرێ 4 مۆڵ لە ئاو دروست بیتن هاوکێشەکەی جاران چواری دەکەین، ئەوە دەبیتە جاران چوار، ئەوە جاران چوار، کە جاران چواری دەکەی یعنی دەبیتە دوو O2، ئەوەش دەبیتە چ؟ چوار. لە هەمووی گرنگتر وەکو تازە باسمان کرد وزەکەش جاران چەندی دەکەی؟ جاران چواری دەکەی. و لەبەرەوەی دەرێ وزە دەردەپەڕێتن کەواتە وزە دەبی لەگەر چێن دەربیتن؟ لەگەر مادەی بەرەماتوو. یعنی کارلێکەکە کردارەکە گەرمیدەرە، وزە دەردەپەڕیتن واتە چییە؟ واتە گەرمیدەرە. گەرمیدەریش واتە وزە لە چێن دەرە؟ لەگەر مادەی چییە؟ مادەی بەرەماتووە. ئەلێرە لە چێن دەری دانایە؟ لەگەر مادەی کارکردووە، گەرمی مژە، یعنی ئەوم ناوێت. ئەلێرە دووبارە لەگەر مادەی کارکردووی دانایە، واتە گەرمی مژە، نامەوێ. ئەوانە پێیان دەرین چ؟ پێیان دەرین گەرمی مژ. مامۆستا ئەوە دووبارە لەگەر مادەی کارکردووی دانایە، واتە گەرمی مژە، ئیشم بەوەش نییە. وەڵامی ڕاست دەبیتە چ؟ دەبیتە لقی A. کەواتە کاتێک 4 مۆڵ لە هەڵمی ئاو دروست دەبیتن وزەکەمان جاران چواری کرد، ئەها دەرین چار جاران سالب 242 دەکاتە چەند؟ دەکاتە 968. 968 کیلۆ جوڵ لە وزە چی لێ دێتن؟ دەردەپەڕیتن. کەواتە ئەگەر 1 مۆڵ لە ئاو هەڵمی ئاو دروست بیتن ئەوەندە وزەی دەدات. ئەگەر 4 مۆڵ بوو یعنی چوار ئەوەندەی دا، واتە هاوکێشەکە جاران چواری کرایە. و لەبەر ئەوەی دەرپەڕینی وزەیە ئاگادار بە وزەکە دەبی لە چێن دەربیتن؟ لەگەر مادەی بەرەماتوو. ئەگەر برێ ئەوەندە وزە دەمژیتن وزەکە دەبی لە چێن دەربیتن؟ لەگەر مادەی کارلێکردوو. بەڵام لەبەرەوەی دەرپەڕین بوو گەرمی دەر بوو وزەکە لەگەر مادەی چ دانرایە؟ لەگەر مادەی بەرەماتوو دانرا. ئەوە بە نسبەت. گەرمی کارلێک، هەروەها گۆڕان لە ناوەڕۆکی گەرمی، هەروەها هاوکێشەی کیمیای گەرمی. بابەتەکی ترمان هەیە ئەویش مۆڵە گەرمی پێکهاتن لەگەر مۆڵە گەرمی سووتان، ان شاء اللە ئەوە لۆ دەرسەکانی تر باسی دەکەین. بە هیوای سوود وەرگرتن، هیوای سەرکەوتنتان بۆ دەخوازم.